باس لە دابەزاندن یاخود داگرتنی کێش ئەکەین لە پیاوان و خانمانیشا بە بێ جیاوازی، بەڵام ئێمە ئەوەی کە زۆر گرفتمانە کە بەردەوام ئەڕۆینە ناو هۆڵەکانەوە و لە کاتێکا بیرمان ئەکەوێتەوە کە گۆڕانکاریەکە ئەبینین لە جەستەمانا، ئەویش ئەوەیە کە ناوچەی کەمەرمان کە خۆمان ئەڵێین ورگمان گەورە بووە ئیتر ئەمانەوێ ورگمان دابەزێنین ئەو ڕێژە چەوریەی تیایەتی دایبەزێنین، بەڵام پرسیارەکە لێرەوە دەست پێکا چۆن ئەم چەوریە زیادەیە لە جەستی خۆت ئەکەیتەوە؟ ئایا بێ چۆن بچیت لە ژێر پلانی ڕاهێنەرەکانا ئەو کۆرسەی کە بۆت دانێ تۆ ڕۆژانە پێوەی بتوانی کاری لەسەر بکەی بتوانی وەرزش بکەی بەڵام ئایا هەر وەرزشەکەیە ئەی خواردن ئەی خەو ئەی شێوازی ئەوەی کە تۆ چ جۆرە وەرزشێک ئەکەی زۆر جار جوڵەکان تۆ وا ئەزانی کە سوودت پێ گەیەنێ بەڵام هەندێکیان لەوانەیە زیانیشت پێ بگەیەنێ ئێمە ئەمانە و چەند پرسیارێکی تر بە میوانداری زۆر بەڕێز کاک ئەحمەد یارا وەکو ڕاهێنەری وەرزشی لەشجوانی کە بەڕێزیان ئێستا لە لای ئێمە میوانە. کاک ئەحمەد زۆر بەخێر بێی، بەیانیت باش. سڵاوت لێ بێ، بەخێر بێیت. من لەمەوە دەست پێ ئەکەم، یانی کە سەیری خۆمان ئەکەین کە زانین ورگمان گەورە بوو ئیتر ڕاکەین بۆ ناو هۆڵەکان، بەڵام ئەمەش هەر کارێکی باشە بۆی کە فریای ئەوە بکەوین کە کێشی جەستەمان دابگرین، ئەو چەوریە زۆرە. ئەو کەسانەی کە ڕۆکەنە هۆڵە وەرزشیەکان یان یەنە لای ئێوە وەکو ڕاهێنەر پێویستیان بەوەیە کە ئەم چەوریە زیایی جەستەیان دەربکەن، ڕێنمایی سەرەتایی ئێوە بۆ ئەوانە چۆنە؟ سەرتا سوپاس بۆ میواندارەکەتان. سوپاس بۆ زۆر سوپاس. سوپاس بۆ کەناڵی کوردسات، سوپاس بۆ ئێوەش. ڕاستیەکەی پێش هەموو شتێ حەزەکەم ئاماژە بەوە بکەم کە چەوری ورگ شەرت نییە هەر هۆکارەکەی زۆر خواردن بێ. بەڵێ. هۆکاری زۆرمان هەیە کە چەوری دەوروبەری کەمەر زیاکە. یەکێک لەوانە نەخۆشیەکانە وەکو نەخۆشی غودە، کیسی هێلکەدانی ئافرەتان، کێشەی هۆڕمۆنات، ئەمانە. بۆ نمونە سترێس و قەلەقی، بەرزبوونەوەی هۆرمۆنی کۆرتیزۆڵ، ئەمانە هەمووی هۆکارن، یاخود کێشە لە دڵ و گورچیلە کە retention ی ئاو ڕۆیات و ئینسان هەست ئەکات تۆزێ کێشی زیا بووە و ئاوی ژێر پێ زیا ئەکات. پێش ئەوەی ئینسان بچێت بۆ نمونە ڕووبکاتە هۆڵەکانی لەشجوانی، ڕاستی باشتر ئەوەیە کە فەحس بکا، دڵنیا بێتەوە کە ئینسانێکی natural و سروشتییە، ئینسانێکی سروشتییە، دوایەوە بۆ نمونە ڕووبکاتە هۆڵەکانی لەشجوانی و ڕاهێنەر بەپێی ئەو ستاندارت و بەرنامانەی کە هەیە بەرنامەی بۆ دابنێن. زۆر باشە ئەو کەسانەی کە ڕوو ئەکەنە هۆڵەکانی لەشجوانی لەبەرئەوەی کە ناوچەی ورگیان چەوری زۆرە زەڕورە کە هەموویان وەکو یەک هەمان وەرزش ئەنجامەیەن یاخود وەرزشەکان جیاوازن هەر کەسە و بەپێی خۆی وەرزشەکەی وەرزش بە هەموو شێوەیە بە عام نەک هەر مەوزوعی ورگ بەپێی ژیان و ستایلی کەسەکە ئەگۆڕێ هەنێ کەسێ ژیانی جۆرێکە زۆرتر وزە سەرفەکا ئەبێ ڕاهێنەر ئەوە بزانێ کە دیاریکردنی یاری بۆ کەسە فەرقیە لەگەڵ کەسێکا کە ئیسراحەتەوە لەسەر کورسیە چوزانم کارێکی ئیسراحەتی هەیە بۆیە فەرقەکە تەمرینەکان فەرقەکە. کەواتە بێ هەمیشە لە ژێر چاودێری ڕێنمایی ڕاهێنەرەکانا بین نەک ئەوەی کە کەسێک بڵێ من بەو وەرزشە چەوری ورگم دابەزی و تۆش هەمان شت بکە بۆی ئەوەی تۆش دابەزێت. ڕاهێنەر و دکتۆریش بە هەمان شێوە زۆر زەرورە ئەگەر ئینسانێک بوێ بە سروشتی و بەبێ کێشە تەمرینی خۆی بکات و کێشی دابەزێنێت. زۆر باشە بچینە لای قۆناغەکانی تەمەن یانی بۆ نمونە لە مناڵیەوە پێش 18 ساڵی لە دوای 18 ساڵی لە دوای ئەوەی کە هەموو تەمەنەکان ڕوەکەنە هۆڵەکان لەوانەیە لە بۆ مناڵی کە لە گەشەیە زووتر سوود لە وەرزشەکە ببینێت بۆ کەسانی گەنجتر لەوانەیە ڕێنمایەکان جیاوازتر بێت ئێوە وەکو ڕاهێنەر چۆن بەپێی قۆناغەکان شێوازی ڕاهێنان ئەیەن بەو کەسانە؟ ئەکید هەر کەسێک بۆ نمونە ئەوانەی کە تەمەنیان کەمترە مناڵترە بە حوکمی metabolism یان سەریعترە خێراترە زووتر وزە سەرفەکەن لە چاو کەسێکا چونکە بە پێی هەڵکشانی تەمەن بە پێی ئەوەی بە حوکمی کە metabolism خاوە بێتەوە هەنێ function و کرداری جەستە و خانەکان خاوە بێتەوە ئەبێتە هۆی ئەوەی کە کەمتر وزە سەرف بکا کەمتر ئینێرجی سەرف بکا بۆیە تەمرینەکانیش بە پێی ئەو کەسە بە پێی تەمەنی حەتمەن کاریگەری هەیە و بێ جیاواز بێت. بۆیە کەسێک کە بۆ نمونە گەنجترە لە خوار 20 ساڵەوەیە فەرقیە لەگەڵ کەسێک کە لە سەروو 30 و 40 ساڵەوەیە. زۆر کەس هەیە پەلەیەتی کاک ئەحمەد یانی کە ڕوەکاتە هۆڵەکان یان یەتە لای ئێوە وا ئەزانێ ئیتر لە ماوەی مانگێکا ئەم هەموو ڕێگاکان بگرێتە بەردەم بەس لەبەرئەوەی کە ئەم کێشەی داگرێت. زۆر کەسم من بە تایبەتی خۆم زۆر بەرکەوتنم هەبووە خۆم لە بەرەی وەرزشەکەم لە هۆڵەکانە زۆر کەسمان بینیوە سپاس هاتووەتە ناو هۆڵەکان بڕوام پێ بکە زۆر جار فریای کەوتوین یانی ئاومان ناوەتێ لە هۆش چووەتەوە یانی خۆی لە هەموو خواردنێ دوور خستووەتەوە حەزەکەم خۆش ئاماژە بۆ بەی خۆی لە هەموو بابەتە ئەوانەی کە ڕۆژانە پێویستە وەکۆ پرۆتین و وەکو ڤیتامینەکان هەمووی خۆی دوور خستووەتەوە ئەڵێ بەس بۆی بە زووترین کات کێشم داگرم. ئەمە تا چەند پێویستە ئەم کەسانە لە ژێر ڕێنمایی ئێوە، قەت بڕوا ناکەم ئێوە وەکو ڕاهێنەر ڕێنمایی ئەوە بکەن کە هیچ نەخوات، بەڵام ڕێنمایی ئەوەیە کەن بە چۆن بە تەندروستی نان بخوات. پێم خۆشە تۆ لەسەر ئەم بابەتە قسە کاک سەرکۆ هاندان زۆر باشە بۆ ئینسان کە ڕووبکاتە هۆڵەکانی لەشجوانی، جا من دایمە وتومە گرنگ نییە ئەو کەسە چ شتێک بۆتە هۆکاری ئەوەی کە بۆ نمونە بچێ یاری بکا، بەڵام موهیمەکە ئەوەیە کە بیکا. هەندێ جار بەهۆی هاندانێکی بۆ نمونە کە ئەو کەسە هەنێ کەس پێیەڵێ یاخود هەنێ شت ئەبینێ ئەیەوێ بۆ نمونە زۆر سەریع بگا بەو point ەی کە خۆی داناوە و target ەی کە خۆی دایناوە کە بەڕاستی ئەمە شتێکی قورسە. زۆر زۆر غەڵەت ئەبینم لەسەر ئەو قسەی جەنابت لە هۆڵەکانا هۆڵەکانی لەشجوانیا ئەوانەی زیاتر کە قەڵەون ئێمە باسەکەمان سەر چەوری دەوروبەری کەمەرە ئەویش غەڵەتی تەمرین کردنی ورگە کە بەبێ ئەوەی بەخۆی بزانێ وەکو جەنابت وتت لە مانگێکا یەکسەر بە هەدەفی خۆی بگا جۆرە غەڵەتێکەکە کە بەڕاستی ئیشی ڕاهێنەرە بۆی ڕێکاتەوە ئەویش زۆر یاری کردنی ورگە. هەندێ غەڵەتمان هەیە کە واکە ورگی لە جیاتی کە داوەزێ گەورەتر دەرکەوێ چونکە بە حوکمی ئەوەی ئێمە ماسولکەکانی ورگ ورگ ماسولکەی بچووکن بە تایبەتی rectus abdominalis ئەوانەی کە لە ناوەندن لە ناوەندی لەشمانان هەندێ ماسولکەی بچووکە ئەنی ئینسان بە حەرەکەتکردن و بە جوڵەی ئەم ماسولکەیە وزەیەکی کەم سەرفەکە ئێمە وزە هەر سەرفەکەین یانی حەتا ئینسان لە خەویشا وزە سەرفەکە بەڵام زانین چۆن سەرفی کەین ئێمە ناڵێن یاری ورگ نەکرێ بەڵام بکرێ بەڵام باڵانس بێ بۆ بۆ ڕێکردنەوەی هەنێ باڵانسی جەستە بێ تەمرین کردن بە یاری ورگ بە شێوەیەکی غەڵەت زۆر زۆر تکرار دووبارەکردنەوە بە وەزنی زۆرەوە کە خانە کەسە بینم سەرەتایەتی هێشتا هەفتەی یەکەمە نیو سەعات سەعات خەریکی یاری ورگە ئەونەی دوای مانگێ کە ئەکسەرێتیان زۆر واز لە یاری ئێنن ورگی گەورەتر دەرەکەوێ بۆ چونکە ئێمە بە جوڵە و حەرەکەت بەو ماسولکەیە واکا کە ماسولکەکە گەورەتر دەرکەوێ چەوریەکەش لانەچووە هەردووکی بەیەکەوە واکا قەبارەکی گەورەتر با بە ورگی. غەڵەتێکی دووەم هەیە لەسەر مەوزوعی ئەوەی کە بۆ ورگ گەورەتر دەرەکەوێ نەخۆشیەکمان هەیە بە ناوی lordosis کە ئەو کەسانی کە یاری قاچ زۆر زۆرەکەن ئەمە بۆ یاریزان ئەو کەسانی کە یاری قاچ زۆرەکەن بە تایبەتی پێشەوەی ڕان کە ماسولکەیەکمان هەیە ناوی rectus femoris ە ئەم ماسولکە ئێمە هەر چوار ماسولکەمان هەیە لە پێشەوەی ڕانە rectus femoris لە ئەژنۆوە و خوار ئەژنۆوە بەستراوە بە حەوزەوە بە کڵۆتەوە زۆر یاریکردن بەم ماسولکەیەوە کاک کاک سەرکۆ کڵۆت بەرەو پێشەوە بێ. باشە ماسولکەیەکی ترمان هەیە هەر ئەویش ئیشیان چیە ئیشیان بەرزکردنەوەی قاچە و ئیشیان بەرزکردنەوەی کڵۆتە ماسولکەیەکی ترمان هەیە هەر لەو دەوروبەرەیە کە ئەم بە ئیسقانی پێشەوەی ڕان بەسراوەکە femoris ەوە لەگەڵ فەقەراتە ئەویش psoas major ە زۆر جوڵە و گرژبوون و حەرەکەتی ئەم ماسولکانە واکەن کە لە خوارەوەی فەقەرات زۆر گرژبوون ڕووبات و بێتە پێشەوە ئەو کاتە ئینسانەکە ورگی بەرەو پێشەوە دەرەکەوێ یانی غەڵەتەکە لێرە ئێستا من زۆر کەسە بینم بەڕاستی بەبێ ئەوەی بەخۆی بزانێ ئەو کێشەی هەیە حلەکەی یاریکردنە بە ماسولکەکانی ورگ بەڵام بەو شێوە زۆرە ناکە باسمان کرد باڵانسە چکە ماسولکەکانی ورگیش لە قەفەسەی سنگەوە بەسراوە بە حەوزەوە ئەم چۆن ئەیبا بەرەو خوارەوە بە هەمان شێوە ماسولکەکانی ورگ ئەیباتەوە سەرەوە باشە لەگەڵ باڵانس کردنی بە ماسولکەکانی پشتەوەی ڕان hamstring و glute و ئەمانە کە ئەو باڵانسە زۆر زۆر گرنگە یاریزان ڕایگرێ یاریزان لەوانەیە بە تەواوەتی ئەمە لای وازح نەبێ و حاڵی نەبێ لێی بەڵام بە تەواوی ئیشی ڕاهێنەرە کە ئەو غەڵەتانە ڕێکاتەوە من بەداخەوە کە هەندێ ڕاهێنەر دەبینم بە تایبەتی یانی زۆر بەلامەوە سەیرە کە یاری ورگ زۆر ئەنووسێ کەسێک باڵای 160 100 کیلۆیە زۆر زۆر یاری بۆ نمونە ورگی بۆ نووسیوە ئەکسەرێتیان کاک سەرکۆ واز لە یاری ئێنن بە حوکمی ئەوەی کە ورگیان گەورەتر بێزاریەکە ئەسڵەن کێش داگرێ وەک وتم ئینسان لە خەویشا وزە سەرفەکە بەڵام وزەیەکی زۆر کەمتر داگرێ ئەگەر ئینسان بیەوێ وزەیەکی زۆرتر دابگرێ ئەبێ ئیش بە ماسولکە گەورەکانی جسمی بکا. ماسولکەکانی قاچ، ماسولکەکانی پشت، ئەو ماسولکانەی کە گەورەن وزەیەکی زیاتر سەرفەکەی حەتمەن و یاری کردنی ماسولکانی ورگیش هەفتەی یەک جار بەپێی ئەوەی کە ڕاهێنەرەکەت بۆ دانێ بۆ باڵانس ڕاگرتنی جەستەتە. زۆر باش. کەسی وامان هەیە بەشەکانی دیکەی جەستەی ڕێکە و هیچ کێشەیەک نیە تەنها ورگی چەوری ورگی هەیە کاتێک کە یە بۆ لای ئێوە ئەڵێ من تەنها وەرزشی ورگ ئەکەم. خۆی ئەوە ئەو شتە بوو کە ئێستا باسم کرد خەڵک بەو جۆرە تێیەگا وازانێ گەر یاری ورگ بکا چەوری ورگی ئەتوێتەوە بەڵام شتەکە بەم جۆرە نیە ئێمە کەس ناتوانێت یاری بکا. واتە بە یاریەکانی دیکەش بکا بە گشتی و لەگەڵ یا یاری ورگیش بکات. کەس ناتوانێت یاری بکا کە چەوری لە کوێ ئەتوێتەوە چەوری کرداری سوتاندنی چەوری بەو جۆرە نیە ئێمە هەر ماسولکەیەک بجوڵێنین چەوری لەسەر بێ. یەکسەر ئەو شوێنە بۆریی لێ بەسراوە و چەوریەکە ڕاکێشێت و وزەکە سەرفە بێت و بەو جۆرە نییە. کرداری سوتانی جەوری میکانیزمێکی تۆزێ لەوانەیە ئاڵۆز بێ ئەو کاتی کە پێویستمان بە وزەیە، میکانیزمەکە نامەوێ زۆر بچمە بابەتە تۆبیەکەیەوە بەڵام بەو جۆرەیە کە ئەو کاتەی پێویستمان بە وزەیە وزە لە چەوریەکان وەرەگرین و free fatty acid ەکان دووبارە شی ئەبنەوە و بەو جۆرە یانی ئەچێتەوە ناو ئۆرگانەکان و وزە وزەکە ئەسوتێنین سوتانی چەوری بەو جۆرەیە. زۆر باشە بچینە لای تەواوکەری وەرزش. زۆر جار ئێمە ئەڵێین تەواوکەری خۆراکی بەس تەواوکەری وەرزش کە من دایمە ئەڵێم ئەم هەموو وەرزشە ئەکەی ئەم هەموو ئارەقە ئەکەیتەوە بەڵام کە خەوێکی باش و خواردنێکی باشت نەبێ هیچ سوودی لێ نابینی چەند گرنگە لەگەڵ ئەوەی کە کەسێک یەت ئیوە کۆرسێکی هێنێ وەرزشەکەی بە باشی بکا بەڵام بیری نەچێ کە لە هۆڵەکە هاتە دەرەوە ئەو خواردنە بخوا کە تەندروستە. ئەو خواردنە بخوا کە وزەی لێ وەرەگرێ نەک بچێتەوە بەلای شەکر و بەلای چەوری و بەلای ئەوانەی کە ڕۆژانە خواردوێتیەوەی بۆ دروست کردووە و خەوێکی باشیشی هەبێ ئەمە تا چەند تەواوکەری وەرزشەکەیە. کاک سەرکۆ خواردن و خەو ئەگەر بە ڕێژە حسابی کەین خواردن لە سەیا 70 بۆ نمونە تەئسیری هەیە لەسەر یاری کردن لە سەیا 30 ئەگەر باس کەین بۆ تەمرین و ئیسراحەتیش لەو لاوە بۆ نە هەر بە جیا باس کەین چونکە خەو recovery و چاکبوونەوەی خانەکانی ئینسانە بە هەموویەوە نەک هەر ماسولکە هەموو خانەکانی جسم لە کاتی خەوا زیاتر recovery ئەبێتەوە چاک ئەبێتەوە. خواردن بەڕاستی دوێنێ هەر بۆ پیاسەیەک شەو سەعات یانزەوانە بوو پیاسەیەکم کرد لە ناو سلێمانیە بەڕاستی یەعنی ئەوەندە دوکانی شیرینی هەیە لەم شارەیا تەسەور ناکەی کاک سەرکۆ ئەوە بەلامەوە سەیرە یانی هەنێکی تیا یاریزانە دیارە ئینسانەکە بە جسمیا دیارە کە یاریەکە شەو سەعات دوانزە یانی ئەوەی زۆر زۆر سەیرە کە هیچی بەر ناکەوێ یانی هەمووی بە عایلە و بە ماڵ و مناڵەوە هاتووە شیرینی و ئایسکرێم و هەتا قەیناڵە دوای وەرزشەکە ئەکەم ئەیسووتێنم. ئاخر کێشەمان بۆ دروست ئەبێ ئێمە خۆمان ئەزانین بۆ نموونە کە لە کاتی خەوا باسی خەو ڕێکی بکەین ئەگەر کە ئەمە هیچ خەومان هەر ڕێک نییە. ئینسان لە کاتی خەوا ئەگەر خەوێکی ڕێکی هەبێ لە کاتێکی دیاری کراوە ڕۆژانە وە تاریک بێ هۆرمۆنێک ئەڕژێ بە ناوی somatropin، HGH، growth hormone، هۆرمۆنی گەشەوەی کە باوە پێی ئەڵێن. ئەم هۆرمۆنەیە کە وا ئەکا خانەکانی جسممان نەک هەر ماسولکە کامل بە ئیسک و بە ماسولکە و بە مێشک و بە هەموویەوە recover بێتەوە چاک بێتەوە کە ئەمە پێویستە بۆ ئێمە. خواردن پێش پێش خەو چی ئەکا وا ئەکا کە ئێمە ئەنسۆلینمان بەرز بێتەوە دوای سەعاتێ لە خواردن بە تایبەتی شیرینی ڕێژەی ئەنسۆلین ئیتر لە لەو پەڕی بەرزیایە. بیستومانە ئەو کاتەی کە کاک سەرکۆ بە حوکمی کە خۆ دیاریەکەی کەسێک کە بۆ نمونە ڕۆژوی زانستی ئەگرێ یاخود بە ڕۆژوە هۆرمۆنی گەشەی بەرزترە بێتەوە هۆرمۆنی somatropin ی بەرزە بێتەوە بە هۆرمۆنی ئەنسۆلین کێشەکەمان ئەوەیە کە ڕێگریەکا لە function ەکانی HGH یانی هەتا ئەگەر ئەنسۆلین بەرز بێ somatropin کاری خۆی بە بەتەواوی ناکا ئەمە عیلمیەن ئەمە سەلمێنراوە بۆیە ئەوەیە کە وا ئەکا ئینسان دوای شەو کە بۆ نمونە بەیانی لە خەوەڵەسە جا هەر کاتێ بێ بە قسە کوردیەکەی ئەڵێ وەڵا ئەڵێی بە دە کەس لێیان ناوم چونکە ئەسڵەن ئیسفادەی نەکردووە growth hormone نەڕژاوە ئیسراحەتی نەکردووە نەچۆتە ئەوەی کە نەچۆتە deep sleep ەوە خەوێکی قوڵی نیە بێجگە لەوە چ قاوە کافاینە خۆ باسی ئەوە ناکەین بەڵام ئەوەیە کە وا کەم ئینسانە ئینسانێکی ئیسراحەت نەبێ بەڕاستی لە ڕۆژەکەشا ماندوێتی هەر پێوە دیارە. سێی شۆ چێ بۆ سەر و پێ. ئەڵێ بایی وەرزشەکەم کێشە نیە. ئەو شتانە کاک سەرکۆ ئیسفادەی خۆیە بەس ئێمە زۆر جار ئەو قسەیەم کردووە خواردنی کوردی بەڕاستی باشە یانی بۆ نمونە دانەوێڵەکان و گۆشت و هەتا بەڵام پڕە لە چەوری. گیان؟ بەڵام چەوریەکی باشیشی تیایە. بەڵێ ئەوی چەوریەکان ئێستا ئەگەر مەجال بێ باسێکم یانی quality خواردنەکانمان باشە بەڵام کێشە لە چۆنێتی خواردنەکەیە چۆن خواردنەکە ئەخۆین کاتی خواردنەکە ئەکید چەوریەکان یانی ئێمە ئەوەی کە کێشە بێ بەڕاستی لە ژیانی منا لە کوردستانە لە لەم شار و وڵاتەیە کێشە چەوریەکانە چەوریەکان بەڕاستی ئەگەر باسی کەم بۆ نمونە مەوزوعی saturated و unsaturated و ترانس و ئەمانە ڕەنگە کاتەکەمان کەم بێ بەڵام ئەگەر باسی ترانس کەم ئەو ڕۆنەیە کە hydrogenation کراوە و ڕۆنێکی زۆر زۆر خراپە ئەو زەیتەیە کە هەیە تر هەر شەریکاتێ بێ زۆر بەرنامەم بینیوە لەسەری خۆی هەر خراپە کاک سەرکۆ لە وڵاتان بەرە بەرەی تر قەدەغە ئەکرێ چونکە هۆکاری بەرزی فشاری خوێن و شەکرە و زۆر نەخۆشی ترە نەخۆشەکانی دڵ بە تایبەتی. شەکر و ڕۆنیان لابردایە کێشەکانمان کەمتر ئەکید زۆر زۆر بەڵام کێشەکە ئەوەیە کە ترانس یانی من نازانین ئایا ڕۆنەکە هەر ترانسە هەر ڕۆنە خراپەکەیە کە کەس نازانێ مشتەقاتەکانی ئەم ڕۆنە چیە بەڕاست کێشەکەمان ئەوەیە زۆر بەرنامە بینیوە ئەوەی کە بۆنە پسپۆڕی لەو بوارەیا هەیە ئەڵێ کاکە نازانین چیە یانی ڕۆنەکە. هەمووی نازانم مشتەقاتێکی تیایە نەوت و فڵان و فڵان و فیسار ئەوە کێشە دروست ئەکا بەڕاستی. دوێنێ سەیری ڕاپۆرتێکم کرد ئامارێک بوو کورسات داینابوو ئاماری نەخۆشخانەی هیوا لە شەش مانگی ڕابردوو 1600 نەفەر توش بوو بە شێرپەنجە. ئیتر نازانم هیچ نامێنێتەوە کە باس کرێ بەڕاستی ئەگەر بۆ نمونە بڵێن لە سای بۆ لە سایە دەشی بیستیشی بێ مشکیلەی بۆ نمونە جینات وەرچەنە خوای گەورە نەخۆشیەیە جینات و بۆ ماوەی بێ بەڵام دڵنیام ئەکیدم لە سایە هەشتای کێشەی خواردن و خراپی خواردنەکانمان ناتەندروستن. کاک ئەحمەد زۆر جار باسی وا کرێ کە ئێمە کە یەینە ناو هۆڵە وەرزشیەکانەوە دڵخۆشم بۆی کەم هۆشیاریە ئێستا هەیە یانی خەڵک بە تایبەتی وەرزش بکا ئیتر لەناو هۆڵەکانا بێ لە دەرەوەی هۆڵەکان بێ لە پارکەکانا بێ یاخود هەندێک کەس وەرزشی شاخەوانی هەڵەبژێرێ کە ئەمانە هەمووی سوود و تایبەتمەندی خۆی هەیە بەڵام زۆر کەسمان هەیە یەت لەگەڵ ئەوەی کە وەرزشەکە ئەکات سێرێک ئەکا لەناو هۆڵەکەیا کۆمەڵێک کەس ئەبینن جەستەیەکی زۆر جوانیان هەیە ئێ ئەم جەستە جوانە تۆ بێ پرسیاری ئەوە کەی ئەمیش هەوڵی یاوە ئەمە چەند ساڵێکە هەوڵی یاوە تا ئەمەی پێگەیانەوە ئەمەیە وای لێ بێ بە زووترین کات یانی هەوڵە بۆ پەنا بۆ کۆمەڵێ دەرمان و دەرزی حەزەکەم لەسەر ئەم بابەتە تۆزێ قسە بکەین یان ئەچێ کەسێکی خزمی پێی ئەڵێ من ئەم حەبەی کوردەواری دەرمانی ڕۆچیم کڕیوە تۆ بیخۆ یان ئەم چایە بخۆ وا وا یان ئەم گیراوەیە بیگرەرەوە بیخۆ یان بۆشی ئەگرێتەوە ئەیاتێ ئەڵێ تۆ بڕۆ بیخۆ بزانە. ئەم ڕێگایانە تا چەند ڕێگایەکن کە ئایا هاوکاری ئەم کەسە ئەکات لە کێش دابەزاندنی و ڕێکی جەستە یاخو لەوانەیە کۆمەڵێ شتی کەی تێک با کە خۆشی ئەڵێ بە شێوەیەکی زانستی ئێمە باسی هۆڕمۆناتەکان ئەکەین باسی ئەوە ئەکەین کە جەستەمان بەس ئەو شکڵەی دەرەوە نییە ئەوەی ناوەمان ئەکەی یا بە دەرەوەمان ئەمانە تا چەند گرنگە؟ کاک سەرکۆ یاریکردن نازانم باسم کرد لە سەرەتا یان نا بەڵام بە تەواوەتی بە تایبەتی یاری ئاسن بەڵێ. ئەوەی کە fitness و مۆزەی body building و ئەمانەیە بە تەواوەتی بەستراوە بە سەبر و تەحەمولەوە ئەوە نییە وەکو سەرەتا باسمان کرد تۆ بە مانگێ بتەوێ هەموو هەدەفەکانە لە یارییا بەدەست بێنی بۆ ئەو هاندانە بکە باسم کرد شتە تەرجیحتەکە خزمێکە وەکو تۆ ئەڵێ ئەڵێ فڵان دەرمانم بەکار هێناوە یا کەسێک ڕەسمێک بینی واتانی زۆر کەس ئەڵێ حەز ناکەم وام لێ بێ وازانێ زۆر ئاسان وای لێ کەسێک کە جسمێکی زۆر زۆر عەزەڵی هەیە و خەریکی بتوڵات و ئەم بۆ ئەو ئیشی ئەوەیە بەڕاستی پیشەگەرە ئێمە بۆ جەنابت چۆن پێشکەشکاری و ئیشەکەی ئەوەیە هەندێ ڕیسک و زەرەری زۆر زۆرەیە لە ژیانی خۆی بەڕاستی تا ئەوەی بۆ نمونە ئەوە پێک بێنێ ئینسانی سروشتی قەت بۆ نەوە عەزەڵە گەورانی بۆ دروست نابێ زۆر زۆر کەمە یانی لە دنیایا گەر بۆ نمونە کەسێک بە hypertrophy بۆ نمونە جسمی عەزەڵەکانی زۆر زۆر گەورە بێ باشە کەسێک کە هۆرمۆن بەکارێنێ خۆی ئەزانێ چەنێ زەرەری لە خۆیە یانی بۆ نمونە مشکیلەمان ئێستا زۆر یاریزانمان هەیە کاک سەرکۆ کە بەڕاستی هەر جسمی سەقەت بووە یانی هۆرمۆنی ئافرەتانی ئیسترۆجین و gynecomastia و ئەوەی ڕژێنی سەر gland ەکانی دەوروبەری سنگی ئەوانە گەورە بووە یانی هەنێک کەسێ دووچاریەوە بێ ئیلا بێ عەمەلیات کا بێ نەشتەرگەری بکا بۆی کە چاک بێتەوە چارەسەری بکا بۆیە وا ئەزانی کە شتێک ئەبینی بە ڕووکەش شتێکی جسمێکی جوان ئەبینی ئەبێ پشت ئەوە ببینی بەڕاستی چونکە پشت ئەوە زۆر دنیایەکی ترە کابرا ئیشی ئەوەیە فەرقی هەیە لەگەڵ کەسێکا بۆ نمونە خوێندکارە پیشە بۆ نمونە پێشکەشکارە یا شتێکی تر ئەو کار و پیشەکەی ئەوەیە بەڕاستی زەرەر لە خۆیە و ئەو بۆ نمونە لەوانەیە ئەو هەدەفێکی تری هەبێ بەو شتە پاڵەوانێتیە بەدەست بێنێ شتێ بەدەست بێنێ بۆ خۆشیان هیچ یاریزانێکی عالەمی ئەوەی کە بۆ نمونە ئیش و کار و کەسابەتی ئەوەیە پەشیمانە یانی کەسیان بە تەواوەتی بۆ نمونە کەس پشتگیری کەس ناکەن کە بەکاری بێنێ چونکە دوای بەکارهێنان خۆت ئەزانی بۆ نمونە دوای cycle ێک سێ مانگ چوار مانگ ئەزانی بەڕاستی زیان و زەرەرەکانی چیە. زۆر باش کاک ئەحمەد باسمان لە خواردنەکان کرد با بێینە سەر خواردنەوە وزە بەخشەکان بەڵێ. وەک کەسان ئەوانەی کە بە تایبەتی ئەوانەی کە یاری لەش جوانی ئەکەن وزە بەخشێکی زۆر بەکارئەهێنن ئەمە زیانی یان ئەبێت بە شێوەیەکی دروست چۆن بەکار بهێندرێت؟ وزە بەخش؟ بەڵێ وزە بەخشەکان. یانی مەبەستت پێش یاریە؟ بەڵێ پێش یاری بێ دوای یاری بێ. وزە بەخش ئەوەی کە energy و pre workout ەکە سەرکەوت لەوانەیە بزانێ کە پێش یاری بەکارێنرێ ئەگەر فعلەن quality باش بێ شەریکاتەکان زەرەرێکی وای نییە یانی هەر وەکو چۆن بڵێ چونکە ئەو مادانەی کە تیایەتی کافاینە بۆ نمونە تیایەتی ئەگەر زیادەڕەوی بکرێت لە بەکارهێنانیا. زیادەڕەوی ئەکید هەموو شتێ زیادەڕەوی تیا بکرێ وەکو هەر خۆراک ئەتیادی هەموو شتێ زیادەڕەوی تیا بکرێ خراپە. کافاین بۆ نموونە حەتا کافاین گەر زۆر زۆر بەکار بێ ڕێژێکی زۆر half-life ەکەی زۆرترە بێ ڕێژێکی زۆرتر لە خوێنا ئەمێنێتەوە ئەبێ ئەگەر بەکاریش بێ بە تایبەتی ئەو pre-workout انەی کە کافاینی تیایە کاتی تەمرینەکەت لە سەعات چوار و پێنج ئەوانەیا بێ چونکە کافاین لە دوای ئێوارەوە کێشەی بۆ خەو بۆ دروست ئەکا ئەو deep sleep ە بوو کە سەرەتا باسمان کرد ئینسان ناچێتە خەوی قوڵەوە کێشەی دەردانی growth hormone somatropin ی بۆ دروست ئەبێ. باشە بێینە سەر ئەوەی کە هەندێ لەو کەسانەی کە بە تایبەتی ئەیانەوێ چەورییەکی زۆر بسووتێنن ڕۆژانە ڕاهێنانێکی زۆر ئەکەن لەگەڵ ڕاهێنانەکەیا هەندێ جلوبەرگی. بڵێی مادەی نایلۆنی زۆر زۆر تیایە یاخۆ هەندێک لەم پشتێنانە ئەبەستن لە ورچیان کە ئارەقکردنەوە تۆ نابێ ڕێگری لێ بکەیت لەبەی لە جەستەت ئاو خوێیەتە دەرەوە بەڵام هەندێک لەو کەسانە دوورەکەونەوە لە ئاو خواردن یانی ئەڵێ با ئەم چەوری وازانێ ئەو ئارەقێتە دەرەوە چەوریەکەیەکە وەک تۆ ئەڵێ بۆریەکەی لێ بەستەوە ئەوە نییە ئەمە تا چەند ڕێگەیەکی تەندروستە یاخود ئەمە تا چەند ڕێگەیەکە بۆی کە ئەم کەسە زووتر کێشی داگرێ یاخود نا تۆ با جەستەمان جلوبەرگێکی تەندروستمان لەبەرا بێ ڕێگە بە کونیلەکانی جەستەمان بەین ئارەقەکە خۆی بێتە دەرەوە نەک بە چەند شێوازێک ئێمە ئازاری کۆمەڵە شوێنمان بەین. کاک سەرکۆ لەم ڕۆژانە بینیم کەسێک بوو نازانم ڕاهێنەر بوو یا چی بەڵام دیار بوو view ێکی زۆری هەبوو هەر بە ڤیدیۆ باسی کرد ئەو نایلۆنەی بەستبوو نایلۆنەکەی بەستبوو لە ورگی و ئەی ئەمە زۆر باشە دوایی وەرە بۆ منە cardio بکەوە چەوریی زۆرترە سووتێنی کرداری سووتاندنی چەوری بە ئارەق نییە کرداری هەتا ئەگەر بۆ نمونە هەر ئارەق زۆر زۆریش کەیتەوە مانای ئەوە نییە کە تۆ چەوری سووتاندووە کرداری سووتاندنی چەوری بە تێکڕای خێرایی هەناسەدان هەناسەدان و هەناسە وەرگرتنە هەتا خێرایی هەناسەدان و هەناسە وەرگرتن زۆرتر بێت کالۆری ئەسووتێنین ئێمە بەم شێوەیە چەوری جسممان و کالۆریەکانمان ئەسووتێنین نەک بە ئاو چونکە ئەسڵەن کاک سەرکۆ زۆر زۆر side effect و خەتەریاتی زۆر زۆری هەیە چونکە زۆربەی ئەو کەسانە بیستوومە وەکو case هەیە کە تووشی کێشەی گورچیلە بوون چونکە مەوزوعی خوێکانە ڕێگری لێکەی و ئاو دەرەدەی زۆر ئەو ئاویش نەخۆی ئەکسەریەتیان ئەگەری تووشبوون بە نەخۆشیەکانی گورچیلەیان هەیە. زۆر باشە ئێستا زۆر کەسمان هەیە بۆی کە خۆیان لە چەوری ورگیان ینی کە لەوەی ئیتر ڕزگاریان بێت لە چەوری ورگیان نەشتەرگەری ئەنجامێن و چەوری ورگیان دەرەکەن بەڵام لە دواییە هەر پێویستیان بەوە هەیە زۆربەی دکتۆرەکان ڕێنمایی ئەوەکەن کە لە دواییشا ئەبێ وەرزش ئەنجام بەن ئەوان کە یەن بۆ سەنتەرەکان هەروەکو کەسانی ئاسایی ئەبێ وەرزشەکە بکەن یاخود دەبێت تایبەتتر بێت؟ دوو جۆرمان هەیە وەکو چەوری وەرگرتن چەوری بە نەشتەرگەری لابردنی چەوری یەکیان liposuction ئەویش ئەوەیە کە کونێکە ئەکرێتەوە و چەوریەکە ڕاکێشرێ ئەوەیان دکتۆریش حەتا کە ئەگەر بیکا پێت ئەڵێ ئەڵێ کاکە خەتەریاتی هەیە و گەری بۆ نمونە من زۆر زۆر case هەیە لەوەی دووەمیانە کە لابردنی چەوریەکەی هەر بە کاک سەرکۆ بە نەشتەرگەری لایەبەن کامل case هەیە کە لە مردن گەڕاوەتەوە case هەیە بەداخەوە کۆتایی بە ژیانی هاتووە حتمما ئەبێ وەکو کەسی ئاسایی ماماڵەی لەگەڵا نەکرێ لە کاتی یاریکردن تەمرین. باشە لە کۆتا پرسیاری منە پێم خۆشە باس لەوە بکەین کە زۆر کات ئێمە پەنایە بەین بۆ وەرزش کردن بەڵام لەگەڵ وەرزش کردنەکەیا چەند گرنگە ئێمە ئەو ڕێنمایانە وەرگرین لە ڕاهێنەرەکان بەتایبەتی شێوازی مامەڵەکردنمان ڕۆژانە لەگەڵ کاتی وەرزشکردنەکە، کاتەکە زۆر زۆر گرنگە چونکە هەندێک کەس هەیە کە بۆ لای ئێوە لەوانەیە ئەو ڕاهێنانەی تۆ بۆ نووسیبێت بۆی نەکرێت بۆ لە بەیانیەوە زوو هەستاوە ئیشێکی کارێکی پیشەیەکی ڕۆژانەی خۆی هەیە کە یەتە لای تۆ ئەمەنە ماندووە لەوانەیە زیانی پێ بگەیەنێ نەوەک سوودی پێ بگەیەنێ چۆن ئێوە مامەڵە لەگەڵ ئەو کەسانە کەن کاتەکانیان بۆ دیاری بکەن؟ کاک سەرکۆ کاتی یاری زۆر گرنگە بەڵام وەکو خۆت وتت هەنێ جار ناچاری بە پێی شێوازی lifestyle و ژیانی ئەو کەسە بە پێی ئەو شتە بۆ نمونە بە پێی ژیانی ئەو کەسە تەمرینەکانی بۆ دانێ کاتی تەمرینی بۆ دانێ بەڵام هەر کاتێک بێ باشترین کات ئەوەیە کە ئینسان پێش تەمرین سەعاتێ دوو سەعات کاربۆهیدرێتێکی باشی وەرگرتبێ وەکو وزە لەبەرئەوەی لە کاتی تەمرینا وزەی پێ بێ ئەو کاربۆهیدرێتە بسوتێنێ و گلوکۆز و گلایکۆجینی کە هەیە لە muscle ەکانە عەتیادی وەکو وزە بەکاری بێنێ و دوای ئەوەش بە ئەگەر باسی ئەوە بکەم دوای تەمرین بتوانێت بەس نیو سەعات دوای پڕۆتین و هەنێک خۆراکی باش کە لە ڕووی پڕۆتینەوە دەوڵەمەنن بخوا یعنی مەجالی المهم هەر کاتێ بێ کاک سەرکۆ ئەمە زۆر زۆر گرنگە ئەو شتەی مەوزوعی ئەنسۆلین و growth hormone ەی کە سەرەتا باسم کردەوەیە ئینسان لە ئەخیر خواردنی دوای تەمرین یانی ئەگەر شەویش تەمرین کا کاتێ بێ بەلایەنی کەمەوە سێ سەعات پێش خەو بێ یانی ئەخیر خواردنی سێ سەعات پێش خەو بێ بە تەواوەتی ئەنسۆلین بچێتە سەرەوە بێتە خوارەوە یانی اعتیادی شەکری خوێن بەرز نەبێ لە جەستەیا. دەستەکانت خۆش بێ کاک عیسمان سپاس بۆ تۆ. سپاس بۆ ئامادەبوونت. زۆر زۆر بەخێر بێی سپاس بۆ تۆ.